بەهۆی مەترسیەکانی ڤایرۆسی کۆڕۆنا وەک جیاوازیکردنی ڕێنماییەکانی وزارەتی تەندروستی یەکەتی زانایانی ئاینی ئیسلامی لقی هەولێر بڕیاریدا بە ڕاگرتنی پرسا لە مزگەوتەکان تاوەکو 21 مانگە. پارێزگاری هەولێر لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا لەگەڵ بەشێک لە مامۆسایانی ئاینی ڕایگەیاند لەبارەی ڕاگرتنی پرسا لە مزگەوتەکان بڕیارمان داوە تاوەکو ڕۆژی 21 دا ڕێوڕسمی پرسە و ماتەمینە لە سنوورەکانی پارێزگای هەولێر ڕابگیرێت. ئەم ڕێوڕسمانە تەنیا لە گۆڕستان دەکرێت و دوای ئەوە نە لە ماڵ و نە لە هۆڵ و نە لە مزگەوتەکانیش پرسا بەڕێوە ناچێت. تا ئەم لەحزەیەش کە ئێمە بەیەکەوە قسە دەکەین هیچ حاڵەتێکی کۆڕۆنا لە هەولێری پایتەخت ڕووی نەداوە و ئینشاڵڵا هەموو جهودی خۆمانە خەینە گەڕ لە پێناویەوەی بتوانین هەموو ئیجرعاتێک بکەین تا لەم نەخۆشیە بە دوور بین. ئێمە لەم کۆبوونەوەیە بڕیارماندا تا ڕۆژی 21 ئادار 21 نەورۆز مەراسیمی تازیە و فاتحە خوێندن لە هەموو سنووری پارێزگای هەولێر ڕابگیرێت. ئەم مەراسیمە تەنها لەسەر قەبران دەبێت، دوای ئەمە نە لە ماڵ و نە لە هۆڵەکان و نە لە مزگەوتەکانیش ئەم مەراسیمی تازیە بەڕێوە ناچێت. ئەمە تەنها لە پێناوی پارێزگاریکردنە لە سەحەتی خەڵک. بەرپرسی لقی هەولێری یەکەتی زانایانی ئیسلامی کوردستانیش لەبارەی فتواکە ڕایگەیاند لە ڕوانگەی ئەوەی خۆپارێزی لە مەترسیەکان ئەرک و واجبە لەسەر هەر تاکێک بە ئامانجی ڕێگەگرتن لە زەرەر و زیانی گەورە کە ئەویش زەرەر و زیانی تەندروستیە بۆ خەڵکی هەرێمی کوردستان. لە ڕوانگەی ئەوەی احتیاطکردن و خۆپارێزیکردن لە مەترسیەکان ئەرک و واجبە لەسەر هەر کەسێک و تاکێک و بە ئامانجی ڕێگەگرتن لە زەرەر و زیانێکی گەورە ئەویش کە زەرەر و زیانی تەندروستیە هەر بۆ بەرچاوڕوونی ئەوەی کە لە مەوزوعی پرسا یان مەوزوعی ناشتن و کەسێک کە ئەمری خوای دەکات ناحەی دینی کە ئەرکە چەند شتێکە بۆیە ڕاگرتنی پرسە ناحەی دینی هیچ کاریگەری و تەسیرێکی نییە. تا ئێستا لە 4 پارێزگاکەی هەرێمی کوردستان تەنیا لە سلێمانی توش بوون بە ڤایرۆسی کۆڕۆنا تۆمار کراوە کە 4 حاڵەت بوون لەناو ئەو هاوڵاتیانەی کە لە ئێران گەڕابوونەوە. لای خۆیانەوە دام و دەستگا حکومیەکان هەڵمەتێکی هۆشیاریان بۆ ڕێگری لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە دەست پێ کردووە و داواش لە هاوڵاتیان دەکەن بە ڕێنمایی تەندروستیەکان پابەند بن لە پێناو دەرباسکردنی کوردستان لە مەترسیەکانی ئەم پەتە جیهانیە. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.